ڕووداوەکان گاڵتە و گەپ و چاونەترسی و لێهاتوویی نازانن، ئەو ڕووداوانەش لە ئەنجامی هەڵەیەک یان سەرپێچییەک لە چەند چرکەیەک ڕوودەدات. ترافیک سەیرترین و مەترسیدارترین گرتەی بەشێک لەو شۆفێرانە نیشانەدات کە ڕەفتاری سەیر و نمایشی مەترسیدار ئەنجامەدەن کە لە ڕابردوو بووبوون بە دیاردە و جێگەی فەخفەخە کە ئەو دیاردانە زۆر جار قوربانی لێکەوتۆتەوە. بەڵام دوای دەستبەکاربوونی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان و هەوڵەکانی وەزارەتی ناوخۆ ئەو دیاردانە بنبڕ کران، هەر کاتێکیش ئەو جۆرە سەرپێچیانە ببینرێت، لێپرسینەوەی یاسایی دژ بە سەرپێچیکاران ئەنجام ئەدرێت. ترافیک لەم بەرنامە باس لە ڕۆڵ و ئەرک و هەوڵەکانی حکوومەت و وەزارەتی ناوخۆ لە ڕێگەی هاتوچۆی هەولێر و بەشی دەست بە سەرداگرتن دەکات لە کەمکردنەوە و سنووردارکردنی ئەو سەرپێچیە زەقانەی کە باسمان کرد. هەروەها ئەو سەرپێچیانەش لە ڕابردوو بووبن بە دیاردەیەکی مەترسیدار لە پێشبڕکێ و دەستدرێژی بۆ سەر شەقام و دەنگی بەرز و جامڕەش و ئۆتۆمبێلی بێ تابلۆ، نمایشە مەترسیدارەکان، کە ئەو ڕەفتار و دەرچوون لە یاسا بە هەوڵ و پاڵپشتی وەزارەتی ناوخۆ و لێپرسینەوەی پۆلیسی هاتوچۆ تا ڕادەیەکی باش سنووردار کرا. سەبارەت بەو هەوڵان و ڕێگری لەو دیاردانەی هاتوچۆ دەچینە بەشی دەستبەسەرداگرتن لە هاتوچۆی هەولێر. بۆ ماوەی یەک ڕۆژ لەم بەشە دەمێنینەوە بەدەداچوون بۆ چۆنێتی ڕێکار و لێپرسینەوە هەوڵەکانی پۆلیسی هاتوچۆ دەکەین لە سزادان و هۆشیارکردنەوەی شۆفێران. لەم گۆڕەپانە ئۆتۆمبێل هەیە بەهۆی سەرپێچی و زۆری و خراپ بەکارهێنانی ڕێگا و شەقام و شکاندنی یاسا چەند ساڵە دەستی بەسەردا گیراوە. دەمانەوێت بزانین ئەوەی لە شەقامەکان دەبیندرێت دوای لێپرسینەوەی مەفرەزەکانی پۆلیس لەو سەرپێچیکارانە لە شەقام دەپرسین دواتر چیان بەرامبەر دەکرێت و سزاکان و ڕێکاری لێپێچینەوەکان چین؟ ئەفسەری بەرپرس ڕائید ئیبراهیم بۆ ترافیک هەوڵەکانیان بۆ خزمەتکردن بە هاوڵاتیان و ڕێکخستنی هاتوچۆ و شەقام دەخاتەڕوو. ئێمە وەکو هۆبەی دەستبەسەراگرتن لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر کار و چالاکیەکانمان بەم شێوازەیە کەوا ئەوانەی سەرپێچی ئوتومبێل دەکەن ئەوانەی کە لە مەفرەزەکانی هاتوچۆ بەگشت بەشەکانیەوە مەفرەزەکان دادەنێن سەرپێچەکان تۆمار دەکرێت بۆ نمونە شوفێر سەرپێچی جامڕەشی ئەنجام داوە یاخود بەبێ ڕقم لەسەر شەقامەکاندا ئۆتۆمبیل لێ دەخوڕی و یاخود لەژێر کاریگەری مادەی کحولی ئۆتۆمبیل لێ دەخوڕی و هەروە هەیتما بەبێ مۆڵەت ئۆتۆمبیل لێ دەخوڕی هەر یەکە و بە پێی مخالفەکەی خۆی. واتە بۆ نمونە یەکێک سەرپێچی جامڕەشی ئەنجام داوە ئێمە پەراوەکەی بۆ دەکەینەوە غەرامەی لێ دەستێن بە بڕی 500 هزار دینار وەکو سەرپێچی کە جامڕەشی ئەنجام داوە و یاخود لەژێر کاریگەری مادەی کحولی مادەی سەرخۆشکەر ئۆتۆمبیلی خوڕیوە بە هەمان شێوە ئێمە پەراوی بۆ دەکەینەوە بۆ بەشی داواکان ی هاتوچۆ ئەوانیش یەکسەر ڕاستەوخۆ پەراوەکە دەخەنە بەردەم بەڕێز دادوەری لێکۆڵینەوە بڕیاری کۆتایی لە مەحکەمە دەدرێتن. بەڵێ کە هاوڵاتیان شوفێران پەنا دەبەنە بەر ئەم جۆرە سەرپێچیانە هەر یەکە هۆکارێکی هەیە. بۆ نمونە بەبێ ڕەقەم ئۆتۆمبیلە دەخوڕی بۆ ئەوەیە کەوا لە کامێرەکانی چاودێری دەرنەچێت و بە خێرایەکی زۆر ئۆتۆمبیل لێ بخورێتن ئەمەش هۆکارەکەی ئەوە دەبێتن کەوا کاتێک بەم خێرایە زۆرە ئۆتۆمبیل لێ دەخوڕی وای لێ دەکەن کەوا تووشی ڕووداوی هاتچۆ ببێتەوە و دەبێتە زەرەری گیانی و مادی بۆ شوفێرەکە و هاوڵاتیەکانی ئەوانەی کە لەگەڵ شوفێرەکەدان. ئەوانەی کەوا ئۆتۆمبیلی ساختە تابلۆی ساختە هەڵدەواسن ئەمە لێرە یەکسەر کتابی بۆ دەکەین بۆ بەشی داواکانی هاتچۆ بۆ مەحکەمە لەوێندەر بڕیاری دادوەری پێوەردەگیرێت و ڕەوانەی بەشی نێشتنی تاوان دەکرێت لەوێندەر پەراوەکەی بۆ دەکرێتەوە ئینجا بڕیاری دادوەری کۆتایی لەلای ئەوان دەدرێتن بۆ دواتر کە نووسراوی دادوەر نووسراوی دادگا بۆ ئێمە دێتەوە ئێمە ئەلێرانەدا ئەو تابلۆی ساختەی کاڵی واسیوە لە کۆمپیوتەرەکانی خۆمان دەدەین کە چ غەرامەیەکی بەو ئۆتۆمبیلەی کردبی بەو تابلۆی کردبی گشت سەرپێچەکانی لێ دەستێنین و هەروەها بە تابلۆ ڕەسەنەکانیشەوە بۆیە هیوادارم کەس پەنا نەباتە بەر ئەم جۆرە سەرپێچیانە بۆی تووشی سزای یاسایی و مادی نەبێتەوە. لێرە سەدان ماتۆڕسکیل و دەیان ئۆتۆمبێلی بێ تابلۆ و جام ڕەش و تۆزوبا دەست بەسەردا گیراون. ڕێکاری یاسایی دژ بە شۆفێر و ئۆتۆمبێلەکان گیراوەتە بەر. سزای پێبژاردن و دەستبەسەرداگرتن و زیندانیش چارەنووسی بەشێکیانە. ئەو دیاردانەی کەوا ڕووی لە کەمی کردووە بە دەستخۆشیەوە لە کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان ئەوانەی کەوا بۆ نمونە نمایشیان دەکرد لەسەر جادەی 150 120 ئەو نمایشە و جۆرە نمایشانە هیچی نەماوە خەڵک پابەندە بە ڕێنمایەکانی هاتوچۆ و هەروەها دیاردەی ئەوەی کەوا بەردەوام هەڕەشە و گوڕەشە لە پۆلیسی هاتوچۆ دەکرا لەسەر مەفرەزەکان بەڕاستی ئێستا ئەمەش بەدەستخۆشیەوە لەلایەن هاوڵاتیانەوە پابەندی تەواوی برایانی پۆلیسی هاتچۆنە و هەروەها یاخود ئوتومبیلی بێ ڕەقەم یا دەستکاری تابلۆ بە شێوەیەکی بەرچاو کەمی کردووە لەبەرەوەی کە سزای توند دەدرێن و و هاوڵاتیانیش هۆشیارێکی تەواویان پەیدا بووە بەرامبەر ئەم ڕێنمایانەی هاتچۆ و پابەندن بە ڕێنمایەکانی هاتچۆ. لەم گۆڕەپانە ئۆتۆمبێل هەیە بەهۆی سەرپێچی و زۆری و خراپ بەکارهێنانی ڕێگا و شەقام و شکاندنی یاسا چەند ساڵە دەستی بەسەردا گیراوە. دەمانەوێت بزانین ئەوەی لە شەقامەکان دەبیندرێت دوای لێپرسینەوەی مەفرەزەکانی پۆلیس لەو سەرپێچیکارانە لە شەقام دەپرسین دواتر چیان بەرامبەر دەکرێت و سزاکان و ڕێککاری لێپێچینەوەکان چین؟ بەڕاستی شوفێران پابەندی تەواوی یاسا و ڕێنمایەکانی هاتچۆ بن لەبەرەوەی قازانج بە خۆیان دەگەینن بۆیە ئەوەی کە دەیەوێ نێتن سەردانی مەحجوزات نەکات و ئۆتۆمبیلی دەست بەسەدا نەگیرێ و سەنەوی و مۆڵەتی دەست بەسەدا نەگیرێ ئەوەیە کەوا نابێ پێچوانەی یاسا و ڕێنمایەکانی هاتچۆ بی لەبەرەوەی ئێمە بەڕاستی پێمان ناخۆشە هەر هاوڵاتیەک سزا بدرێت وەکو ئەوەی کەوا پێویست ناکاتن بێتە ئێرانە هیچ پۆلیسێکی هاتچۆش بانقەست بۆی نییە و ناشتوانێ ساڵنامەی لێ بستێنێ یا ئۆتۆمبیلەکەی دەستی بەسەدا دەگیرێ ئیلا هاوڵاتیەکە یا شوفێرەکە تووشی خۆی تووشی سەرپێچی هاتچۆ کردووە بۆیە ئۆتۆمبیلی دەستی بەسەرا دەگیرێ یاخود بەڵگەنامە و ساڵنامەی لێ دەست بەسەرا دەگیرێ جا بۆیە هیوادارم هەموو شوفێران پابەندی تەواوی خۆیان هەبێ بەرامبەر یاسا و ڕێنمایەکانی هاتچۆ و ئێمەش دەستخۆشیمان بۆیان هەیە سوپاسیان دەکەین کە چەندە هاوکارمان بن ئێمە دەستخۆشیان لێ دەکەین. بەشێکی ئەو شەقامانە لەلایەن پۆلیسی هاتوچۆی عەنکاوە چاودێری دەکرێت و ڕێکدەخرێت. پۆلیسی هاتوچۆش لە ڕێگەی چەندین پلان و بەرنامە کار لەسەر ئاسایکردنەوەی شەقامەکە و ڕێکخستن و ڕێگری لەو ڕووداوانە دەکات. سەبارەت بە هەوڵەکانی پۆلیسی هاتوچۆ و پابەندبوونی هاوڵاتیان و شۆفێران بە ڕێسا و ڕێنمایەکانی هاتوچۆ، عەقید ڕزگار سورچی دەبینین. بەهۆی ئەوەی کەوا کارەکانمان بەڕاستی چڕ کردەوە لە ئیش و کارەکانی خۆمان وە زیاتر گرنگی گرنگیمان دا ئەو ماوەیە بەوەی مەفارزەکانمان لە هەموو شوێنەکانی شاری هەولێر هەبی بەڕاستی لە گشت شەقامەکان هەر کەرتەوە بە جیا مەفارزی خۆی هەبوو لەسەر دەستگیرکردنی ئەو ئۆتۆمبیلانەی کەوا ڕۆژانە بە تابلۆی ساختە دەگەرێن یاخود بە جامڕەشی بێ موافقە دەگەرێن بەبێ ئەوەی ڕێپێدانی هەبێت جامی ئۆتۆمبیلەکانیان ڕەش دەکرد یاخود جۆرەها تابلۆ کە کەتبووە نێو شەقامەکان هەر کەسەوە بە ئارەزووی خۆی تابلۆیەکی دروست دەکرد واتە تابلۆی تەزویر یعنی تابلۆی نایاسایی پێ دەبرێت و ئۆتۆ بەهۆی چڕکردنەوەی و دانانی مەفارز لە هەموو شوێنەکانی شاری هەولێر و ئۆتۆمبیلێکی زۆر دەستی بەسەرداگیرا و بەڕاستی ئێستا مایەی دڵخۆشی خەڵکی شاری هەولێرە بەڕاستی ئێستا کەوا دەبینین لە شەقامەکاندا ئۆتۆمبیلی بێ تابلۆ بەڕاستی زۆر زۆر کەم بۆتەوە پێشتر لە دیاردە بوو بۆ عادەت کەەوە ئۆتۆمبیل بێ تابلۆ زۆر ئێستا ئۆتۆمبیل بێ تابلۆ سەر شەقامەکان خۆشببختانە بە هەول و ماندووبوونی هێزەکان هێزەکانی ئاسایشی ناوخۆ بەگشتی بەڕاستی کە هەموو هێزەکان لە نێو شاری هەولێر هاوکاری یەکترن لە لە نەهێشتنی ئەو کارە نایاسایە بەڕاستی ترسناکترین و خەتەرناکترین شت ئەوەیە کەوا لەسەر شەقام ئۆتۆمبیلێک بڕوا بەبێ تابلۆ بەوەی هیچ حساب و هیچ یاسایەک بکە پێشترەوە هەبوو بەڕاستن خۆشبەختانە لە سەرەتای دروستبوونی کابینەی نۆ بەڕاستی خۆشبەختانە هەموو لایەک هاوکار بوون لەگەل ئەوەی کەوا ئەم دیاردەیە یاخود ئەم شێوەی نایاسایی بەخۆوەبوونە لەسەر شەقامەکان بەڕاستی لە ڕووی بێ تابلۆی لەلایەن شوفێرانەوە بەڕاستی کۆنترۆل کراوە. ئێستا دەبینین کەوا لەسەر شەقام بەڕاستی بە شایەدی خەڵکی شاری هەولێر ئێستا بێ تابلۆی لە نێو شەقامەکان زۆر زۆر کەم بوویتەوە بەڕاستی ئەویش ئەوەیە بە هەول و ماندووبوونی بەردەوامی هێزەکانی ئاسایشی ناوخۆ چونکە لە ڕووی ئەمنیشەوە بێ تابلۆیی کارەسات دروست دەکات لەسەر شەقامەکان و ئێمە وەکو پۆلیسی هاتوچۆ بە یارمەتی هەموو برا هێزەکانی ئاسایشی ناوخۆ بە تایبەتی مەفارزی هاوبەشی پێ دەوترێت ئەوە نەمانهێشت ئەم ئەم نایاسایە یاخود بێ تابلۆیە لە نێو شەقامەکاندا بمینێت. لە هەولێر زیاتر لە یەک ملیۆن ئۆتۆمبێلی جۆراوجۆر و زیاتر لە 750 هەزاریان جۆری تایبەتن و تۆمارکراون، کە ئەو ژمارە زۆرە بەردەوام لە جوڵەدان، لەو ژمارەیەش 620 هەزار مۆڵەتیش تۆمارە کە شۆفێرەکان ڕێگە پێدراون لێخوڕین بکەن، ئەو ژمارە زۆرە پێویستی بە ڕێکخستن و چاودێری هەیە. بۆیە پۆلیسی هاتوچۆ هێزەکانی ناوخۆ بەردەوام چاودێری ئەو دۆخەی شەقام دەکەن و لە ئەگەری بینینی هەر حاڵەتێکی نامۆی هاتوچۆ ئەوا سەرپێچیکار سزا دەدەن. ئێمە ئەمڕۆ وەکو هەموو ڕۆژانی ئاسایی دەردەچین لەم بەرنامەیە بۆ ئەو ئیجرائاتانەی پێویستن ڕۆژانە کە ئەمە بە بەردەوام ئیجرائاتی لێ دەکەین لە گشت شەقامەکانی شاری هەولێر و ئیجرائاتەکانیش بە تایبەتی و ئیجرائاتانەی ئەو ئۆتۆمبیلانەی زیاتر بێ تابلۆنە یاخود لەزگای تاریک بەکاردێنن جامڕەش یاخود هەر سەرپێچتر کە ڕۆژانە کە دەکرێت لە شەقامەکان ئێمە تۆماری دەکەین و زیاتر لە کابینەی نۆ خۆشبەختانە تاکو ئێستا ئەم دیاردانە کەمتر بۆتەوە و ڕۆژانە ئێمە چاودێری شەقامەکان دەکەین بە بەردەوامی بۆی ئێستاش هەر هەر زۆرە سەرپێچێک ببینین لە شەقام تۆماری دەکەین. ئێستا ئەو ئۆتۆمبێلە ئەو بەڕێزە لەسەر هێڵی پەڕینەوە ڕایگرتووە بەمەش شوێنەکەی گونجاو نییە لەبەرئەوەی هێڵی پەڕینەوە پیادەیە بۆیە ئێمە لای خۆمان غەرامەی دەکەین. ئێرە یەکێکە لە شەقامە سەرەکی و جەنجاڵەکانی هەولێر. مەفرەزەکان دەست بە لێپرسینەوە لە شۆفێرانی سەرپێچیکار دەکەن و ئامۆژگاری ئەوانەش دەکەن کە کەموکوڕیان هەبێت. هەر کەسێک لە هەر ئاستێک بێت ڕێکاری لە بەرامبەر ئەنجام دەدرێت گەر دەستکاری لە جام و شێوە و ئۆتۆمبێلەکەی کردبێت. ئەو مەفرەزانەی پۆلیس ئاماژە بە کەمکردنەوەی دیاردەی ئۆتۆمبێلی جام ڕەشی نایاسایی و تابلۆی ساختە و پێشبڕکێ دەکەن. باشی برای بەڕێز برام ئەو بارە ڕێگە پێدراوە تو لۆی بارکەی لۆ سەیارەی ئێ لۆ برای من ئەو باری وەی نیە وایە؟ ئەوە خۆ قەت نە قەلابە نە قیایە برای من باری وەی نییە وە باری هەم باری سەیارەکەت قورس کردیە هەم تەسیر لە جادەی دەکا هەم تەسیر لە خەرچی دەکا برای من بەس مۆڵەت و سالیانەکەتمان بدەی نابی برای من ئەوە برای من ئەوە سالیانەکەشت بەسەر چووە 2022 وایە کە مردیە و مندارەکان جی. قەینا وازمان لەوەی هینا برای من بەس ئەو بارە ئیوەی نیە ڕاستە؟ بڕۆ لەوێ ڕاگرە هاوکارت دەکەین باشە برای من دەیەڵە بەڕێز. ئەم ئۆتۆمبێلە هەم باری بەرزە بارەکەی بەرزە ئەمەش مەترسی لەسەر ژیانی خۆی و هاوڵاتیانی تریش دروست دەکات کە لە شەقامن و هەم بارەکەشی زیادە بەڕاستی یانی ئێستا ئەمەوە کە دەبینین زۆر قورس دیارە ئەو ئۆتۆمبێلە نییە ئەو جۆرە ئۆتۆمبێلە نییە بۆیە ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵ دەکەین. پێشواردنی بۆ دەکەین بۆ ئاگادار. پێکە پێکە لۆزینون بەستایە برای بەڕێز خەنە زەردە برای من تەسیر لەسەر سیارەی بەرامبەر تێ خاستن لە شەوان برای من. برای من ئەو هەردوو لاشت لایەتی ئەوەت بەسیە قەیدی نییە برا ئەوە قەینا برا ئەوە جۆری ئەو ئۆتۆمبیلە نییە برای من ئەوە تەسیر لەسە چاوی ئۆتۆمبیلی بەرامبەرت تێ زیان بە چاوی ئۆتۆمبیلی بەرامبەرت دەگرێت مەودا بینینیش کەم دەکاتەوە ئەوش مەمنوعە برا مەمنوعە لەوێ ڕاگرە. ئەو جۆرە ئۆتۆمبیلانە بە تایبەت ئێساوە ئۆتۆمبیلی تەکسیە ینی بۆ بۆ ئیشە هیچ پێویست ناکە ئەو لایتە ئەو لایتە زینۆنانەی بەسیە کە لە جۆری ئۆتۆمبیلەکەی نیەوە تاسیری هەیە لەسەر شوفێری بەرامبەر چاوی شوفێری بەرامبەر. بۆیە ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵ دەکەین بە پێی یاسا. ئەتو قەلابت پێیە دوتەنی پێیە برای من ئێوە بارە ئێوە سەیارەیە برای من. برای من بە قورئان چ بکەین نییە برای من ئەوە مەسولیاتە برای من ئەوە خەرکی دی تووشی کێشە دەبی کا ئیجازە و سەنەوێکەتان بێ ئەوە پەیوەندی بەوەی نییە ئیشێ یان ئیش نییە برای من ئەوە هەم سیارەکەت هەم گیانی خۆت دەکاتە مەترسی و هەم خەل هاوڵاتیانی تریش برای بەڕێز. ئێستا ئەگەر ئێمە تێبینی بکەین ماوەی سعاتێک کاتژمێرێک کاتژمێرێک و نیوە لە شەقامین وەکو دەیبینین وەکو دەیبینین یعنی سەرپێچەکان زۆر کەمی کردێ بە تایبەت بێ تابلۆ و جام ڕەش ئەوانە زۆر ڕووی لە کەم بوونە ئەمەش دەگەڕێتەوە بۆ هەوڵی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی ناوخۆ کە بەردەوام کە بەردەوام ئێمە لە ئیجرائات خۆمان بەردەوامین ڕۆژانە لەسەر شەقامەکان ئەرکی خۆمان دەبینین بۆ هەر جۆرە سەرپێچیەک کە بیبینین کە زەق بێ لە پێش چاوان بێ ئیجرائاتی خۆمانی لەگەڵ دەکەین. ئامانجی بەرنامەی ترافیک بنیادنانی کۆمەڵگەیەکی تەندروست و سەلامەتی هاتوچۆیە تا هەمووان هەست بە بەرپرسیارێتی بکەن بۆ ئەوەی چیتر کەس نەبێتە قوربانی حەز و ئارەزووی و خۆشی چەند خولەکێک لە سەرکێشی و ئەنجامدانی هەڵە و سەرپێچی.